ژمارەیە کورد لە واشنگتن لە بەردەم کۆشکی سپی خۆپیشاندانێکی پشتگیریان لە ڕیفراندۆمەکەی هەرێمی کوردستانی عێراق کرد بە هیوای سەرۆکی وڵاتەکەیان پشتگیری هەرێمی کوردستان بکات داوا دەکەین لە ئەمریکا کە پشتگیریمان لێ بکە سار نەبێتەوە لەو دۆستایەتی ئێمە پێیانەوە ئێمە دۆستی ئەمریکان ئێمە ئاشتی خوازین ئێمە تا ئێستا پێشمەرگە خوێنی خۆیەدا تا ئەم دەقەیەش ئێستا کاتی ئەوە نییە کە ئەوان پشتمان لێ بکەن ئەبێت ئێمەش ئەم بۆرە قورسە هەر بگرین ئەبێت چونکە ئەمە ئەم سەر بەخۆیە کوردستانە تەنها بۆ خەڵکی کوردستانیە بۆ هەموو خەڵکێکی بە شەرەفی کوردستانە ڕەوەندی کورد دەور دەبینێت ئەبێ بچێتە بەردەم قورسوڵخانەکان چونکە ئەگەر ئێمە سەد نەفەر لێرە بچنە بەردەم قورسوڵخانەکان بەقەدەر یەک ملیۆن کورد گرنگترە وەک لە کوردستان بچنە بەردەم یوئێن چونکە ئەوان دەنگی ڕەوەندی کورد بە هەن وەردەگرن چونکە ئەوان هاوڵاتیەکی ئەم وڵاتەن ریزی خۆپیشاندەران تەنها خەڵکی هەرێمی کوردستان نەبوون کوردی ئێران و تورکیاش چاویان لەبەری ڕەنگی خەباتی خەڵکی هەرێمی کوردستانە بە هیوان کورد بگات بە ئامانجی سەرخۆ بوون لەبەر ئەوەی ئێمەی کورد هەموو یەکین کوردستان دابش کراوە بەسەر چوار وڵاتدا ئەو سنوورە کێشراوە لای من هیچ بەهایەکی نییە من بەشوناسم هاوکاری براکانم دەکەم من نە عەرەبم نە فارسم نە تورکم من کوردم و پێویستە جیهان لە مەتێ بگات و چارەسەری ئەم گرفتە بکەن ئەگەر ئەم هەوڵات نەتەنیا بۆ کوردستان بۆ تەواوی گەلانی تریش ئێمە گەلانی بندەستی تریش لە تەواوی دنیادا ئێمە هاوڵانە ساپۆرت دەکەین بەڵام بەدڵنیاییەوە بۆ باشووری کوردستان لەبەرەوەی وتم ئێمە نەتەوە بوونمان لە هاوبەشبوونی خەونەکەمانە لە ڕاستی داواتا دەکرێت بۆیە یەک خەونی هاوبەشمان هەیە ئەمریکا یەکێکە لەو وڵاتانەی باوەڕی بە مافی گەلانە بەڵام ئەم داوایی کورد بۆ سەرخۆبوون لە عێراق هێشتا ڕەت دەکرێتەوە هێشتا دژی بڕیارەکەی هەرێمی کوردستانی عێراقە I support the Kurdish referendum because they paid the price. پشتیوانی ڕەفراندۆمی کوردستان دەکەم لەبەر ئەوەی قوربانیان بۆ داوە. لە پێناوی ئێمەی ئەمریکی خوێنیان دەڕێژێت. بە تەنها بەرگری لە خۆیان ناکەن لە ئێمەشیان کردو. ئەگەر لە پای ئەو قوربانانەی کە داویانە چاکیان نەدەینەوە بۆ ئەمریکا شەرمەزاریە. I don't really know why. بەڕاستی نازانم بۆچی دژی ئەو بیرووڕایەن. وەک مافی مرۆڤ هەموو دەزانین چی بەسەر کوردە هاتووە. چەند چەوسا و نەتەوە و کۆمەڵکوژیان کردوون. دەبێت لەوە بگەین کە کورد بۆچی دەیانەوێت جیا ببنەوە. پێویستە وڵاتی خۆیان هەبێت ئەوە تاکە ڕێگایە بۆ ئەوەی بەر لە کۆمەڵکوژی و ئەو تندوتی ژیانە بگیرێت ئەم کوردانەی لێرە کۆبوونەوە دەنجیان بیسراو لە ڕێگەی پاسەوانەکانی کۆشکی سپیشەوە یاداشتێکیان گەیاندا سەرۆکەکەیان یەحابەرزنجی دەنجی ئەمریکا واشنگتن